ئەچینە لای کۆتا تەوەری ئەمڕۆمان کە باس لە زیانەکانی کەرەستە پاککەرەوەکان ئەکەین، کە بە تایبەتی ئەمە لەوانەیە زیاتر بۆ خانمان بێت کە ڕۆژانە کە ئەیانەوێت ماڵەکەیان پاک بکەنەوانە کەرستەیەکی زۆر لە مادە پاککەرەوەکان بەکار ئەهێنن بەبێ ئەوەی بزانن کە چەندێک زیان بە تەندروستی خۆیان و وە دوایش تەندروستێکی زیان بە ژینگەش ئەگەیەنێت. ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر ئەوە وەربگرین بزانین ئێمە چۆن وا بکەین کە ئەم مادە پاککەرەوانە کەمتر بەکاربهێنین یاخود لەبری ئەوانە چی بەکاربهێنین. با بزانین زیانەکانی چیە هەم بۆ سەر تەندروستی خۆمان و بۆ سەر ژینگەش. بە میوانداری زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆر خالید محەمەد پسپۆڕی بواری کیمیا. سڵاوو لێبێت دکتۆر بەخێر سڵاو بێیت. دکتۆر بەخێر بێیت. زۆر سوپاس بۆ ئێوەش هەر بژین. با سەرەتا لەوە دەست بکەین بە گشتی زیانەکانی کەرەستە پاککەرەوەکان چیە، مادە پاککەرەوەکان؟ بەڵێ سوپاس بۆ ئێوە. با سەرەتا بەوەش دەست پێ بکەین کە مادە پاککەرەوەکان چین؟ مادە پاککەرەوەکان هەموو ئەو مادانەن کە بەکاری یەنین ئێمە ڕۆژانە بۆ پاککردنەوەی ئەکرێ کەلوپەلەکانی ناو ماڵ بێ وەکو قاپ و قاچاخەکان، ئەکرێ بۆ بەکارهێنانی خۆمان وەکو جل و بەرگ و دەست شتن و ئەوانە و هەروا بۆ پاککردنەوەی ناوماڵ وەکو پاککردنەوەی کاشی و با بۆ نمونە سینکی متبەخ و ئەو جۆرە شتانە. ئەمانە هەموویان بە شێوەیەکی گشتی نەک بە تایبەت بە شێوەیەکی گشتی مادە پاکەرەوەکان لە کۆمەڵێک شت پێک یەن. یەکێک لەوە پێ یەکێک لەوە توێنەر، توێنەرێکی تیایە کە پێکهاتەکانی لە ناویا ئەتوێنێتەوە. یەکێک لەوە active ingredient واتە پێکهاتە سەرەکیەکە کە کار ئەکات لەسەر لابردنی ئەو پیسەیە بۆ ئەو مەبەستەی کە بەکاریە. یەکێک لەوانە مادەی preservative واتە مادەکەی ناوی ئەپارێزێ. Antibacterial agent واتە دژە بەکتریا ئەوەش هەر لە پێکهاتەیەکا ئەکرێ هەبێ، ڕەنگ، بۆن، ئەمانە هەموو بەیەکەوە کەتە ناو مادەیەکەوە یان شووشەیەکەوە پێی ئەوترێ مادەی پاککەرەوە، مادەی یان با بڵێین cleaning solution، مادەی پاککەرەوە، وەکوو بۆ نموونە glass cleaner، شووشە پاککەرەوە، ceramic cleaner، پاککردنەوەی سیرامیک، tile cleaner، پاککردنەوەی کاشی و با بڵێم بۆ fabric بۆ قوماش و شیش ئەکرێ بەکار بێ. دکتۆر سەبارەت بە سابوون و شامپۆی کە دەستی پێ شۆن ئەوەش بە هەمان شێوەیە؟ ئەویش بە هەمان شێوەیە ئەچنە ناو خانەی مادە پاککەرەوەکانەوە بەڵێ. مادەی پاککەرەوە لە مادەیەکی پاککەرەوەیەکی تر جیاوازە لە پێکهاتەیە بەڵام لە زۆر شتا ئەکرێ لە یەکەوە نزیک بن و بۆ یەک مادەی پاککەرەوە ئەگەر لەم خاڵە بێ. بۆ نمونە گەر باسی تەنها glass cleaner کەین، پاککەرەوەی شوشە، لە شەریکەیەک بۆ شەریکەیەک پێکهاتەکان جیاوازن، ڕاستە لە زۆر شتا یەکن بەس لە هەندێ شتی وردیاتا لەوانەیە جیاواز بن، یان بۆ نمونە کاشی پاککەرەوە یان ceramic cleaner، پاککەرەوەی سیرامیک، ئەکرێ 10 شەریکەت هەبێ 10 گیراوە دروست کا لە زۆر شتا یەک بن بەس لە هەندێ شتی ترا جیاواز بن. باشە دکتۆر بۆیە لێرە ببورە پێکهاتەکانیان لە یەکەوە بۆ یەکەوە گۆڕێ. پێکهاتەکانیان جیاوازە لە هەمان کاتا زیانەکەشی جیاوازە؟ لە هەمان کاریگەری بۆ ئیشەکە جیاوازە و هەروەها زیانەکەشی جیاوازە. بەڵێ ئەوە ڕاستە. خاڵێک کە موهیمە لێرە باسی کەم ئەمانە بەدەر لەوەی کە ئەگەری ئەوەی زۆرە کە زیان بە تەندروستی بەکارهێنەرەکە ئەگەیەنێ لە هەمان کاتا بەشداری ئەکا لە لەوەی کە پێی ئەڵێن indoor pollution واتە پیسبوونی ناو ژوور. ئەبێ ئەوە بزانێ یانی هەموو تاکێک هۆشیاری ئەوەی هەبێ ئەوە بزانێ کە زۆرینەی کاتەکان خەڵک لە ناو ژوورا بەسەری ئەبا. بۆ نمونە بەڕێزت لەم ئۆفیسەیا لەوانەیە ڕۆژانە سێ سەعات بەسەر بەی. لە ئۆفیسەکەی ئەو دیو نزیکی سێ سەعاتی تر بەسەر بەی ئەوە شەش سەعات. لە ماڵیشەوە کە داخراوە نزیکەی 12 سەعات بەسەر بەی. کەواتە زۆرێ لە کاتەکان لە ناو ژووراین و indoor pollution زۆر جار مەترسییەکانی واتە پیسبوونی ژوور مەترسیەکانی لە دەرەوە ترسناکترە. خەڵکی خۆمان زۆر جار وا ئەزانێ هەر لە دەرەوە مەترسی پیسبوونی لەسەرە، بێ ئاگا لەوەی لە ناو ماڵەکەیا، لە ناو مەتبەخەکەشیا ئەگەری ئەوەی هەیە. بە دەستی خۆم. بە دەستی خۆمان. بە دەستی خۆمان بەڵێ. یەکێک مادەیەکی ئەگەر نموونە بێنمەوە کەسێک ئەیەوێ کاشی پاککاتەوە، سیرامیک پاکاتەوە، بۆ نمونە لە تەوالێت و ئەو جۆرە شتانەیە، مادەیەک بەکارێنێ، پاکەرەوەی بەکارێنێ کە بۆنێکی لێیە. بۆنی ئەو مادە پاکەرەوە زۆربەی جار گیراوەی سپیکەرەوەیە کە پێی وترێ bleaching liquid، خۆمان پێی ئەڵێین فاست. کە هەست بە بۆنەکەی ئەکا، من زۆر جار تێبینیم کردووە، جارێ وایە ئەچی بۆ ئۆفیسێک، بۆ فەرمانگەیەک، بۆ دایرەیەک کە پاکیان کردووەتەوە، بە یەک جارە بۆنی فاستەکە بۆنی مادە سپیکەرەوەکە هەست پێ ئەکەی یەعنی شوێنێک ئەوەندەی بەکار هێناوە بە مەبەستی پاککردنەوە بێ ئاگا لەوەی کە بۆنەکە هەواکە پڕ بووە تێر بووە بە بۆ بە بەو مادەی فاستە. کە تۆ ئەچیتە شوێنەکە ئەڵێی بۆنێکی وا هەیە بەڵام ئەوان ئەڵێ ئێمە مێشکمان من لەوانەیە سەعاتێ دوای ئەو چووبم. بەڵێ. لەوانەیە من نیو سەعات دوای ئەو چووم بەڵام ئەو یەک سەعاتە لەویایە یا نیو سەعاتە لەویایە ئەو هەموو مادە جا وە بێنە بەر ئەمە بگۆڕە بۆ ماڵەوە. بۆ ماڵەکان کە خەڵک ئەوانەی کە کار بەکاریەن بە تایبەتی خانمان کە ڕۆژانە چەندێک بەرکەوتی هەیە لەگەڵ ئەو ماددە پاکەرەوانەیە بە تایبەتی وەکو ئاماژەم پێیە ئەوەی کە پێڵین فاست کە لە زۆر شتا هەیە تەن شەرت نییە تەنها لە لە powder ی فاستەکەیا هەبێ بەڵکو لە چی تریشا هەیە لە لە کاشی پاکەرەوەیە لە سیرامیک پاکەرەوەیە هەمووی بڕێک لەو bleaching liquid ەی تیایە واتە ئەو گیراوەی سپیکەرەوەی تیایە کە هەڵمەکەی یە بەسەرا هەڵاوەکەی یەت واتە هەڵمەکە یەت بەسەردا بزانە بڕێکی زۆر چۆتە هەواکەوە و ئەمە کاریگەری ڕاستەوخۆی لەسەر چی هەیە لەسەر چاو کۆئەندامی هەناسە زۆر خەڵک هەیە زۆر جار ینی هەر شتی وام بینیوە کە خەڵک ڕەوانەی نەخۆشخانە کراوە لەبەرئەوەی کە بە شێوەیەکی زۆر ئەو هەڵمی مادە سپیکەرەوە چۆتە ناو کۆئەندامی هەناسەی بێتاقەتی کردووە، بوراوەتەوە، هیلاک بووە، کاری لێکە. وەروا کار لەسەر پێست کار لەسەر دەستەکە گەر ڕۆژانە بە بەردەوامی بەکار بێ ئەو کەسە بەکاری بێنێ بەبێ ئاگایی بەبێ هۆشیاری باش ئەوەش کار ئەکاتە سەر پێستەکەی. باشە دکتۆر ئەتوانین بڵێین هۆکارێکە بۆ توشبوون بە نەخۆشی شێرپەنجە لە کاتێکا کە زۆرین ئەوانەی کە مادە پاکەرەوەکان بەکارئەهێنن و ڕۆژانە بەکاری ئەهێنن بە تایبەت لە وەرز گۆڕینە جێگە هەڵگرتنە جێگە داخستنە ماڵەکە بە تەواوی بە فاست و بە کۆمەڵێک مادەی دیکە کە بە یەک مادەشەوە ناوەستن بە چوار مادە تێکەڵ ئەکەن ماڵەکەی پێ پاکەنەوە یان ناو سەیارەی پێ پا ئەکەنەوە یان لە بوونی بۆنەکانە پێش جەژنەکان پێش بۆنەکان ماڵەکە هەمووی پا ئەکرێتەوە بە تێکەڵکردنی چەند مادەیەک. بەڵێ ئەو مادانەی کە بەکارێن لە پاککەرەوەکانە وەکو باسەکەی کە یەک مادە نیە کۆمەڵێ مادەیە یەکێک لەوانەی کە باسمان کرد گیراوەی سپیکەرەوەی تیایە کە خۆمان بۆنەکەی ئەناسینەوە کە بۆنی فاستە بەڵام هەر لە شوشە پاکەرەوەیەکی ئاساییشە glass cleaner ێکی ئاسایی توێنەرەکە ئەکرێ ئیثانۆڵ بێ کحول بێ ئەکرێ isopropyl alcohol بێ ئەکرێ ئەسیتۆن بێ جاری وایە یا ئەمۆنیا کە لە زۆر پاکەرەوەکانە ئەمۆنیای تیایە ئەمۆنیا کە ئەویش مەترسیدارە هەموو ئەمانە و بە bleaching liquid ەوە واتە گیراوەی سپیکەرەوە کە خۆمان پێڵین فاست ئەمانە لە توێژینەوەکانا لە سەرچاوە زانستیەکانا ئەمانە مەترسی وەکو مادەیەکی carcinogenic ئاماژەی پێ ئەدرێ واتە بە مادەیەک کە توانای ئەوەی هەیە شێرپەنجە دروست بکا شەرت نیە لە قۆناغێکی نزیکە لە قۆناغێکی دوورترە و ئەوەش بەندە بە بەچی چەنێک ئەو کەسە بەکاری یەنێ وەکو ڕۆژانە بەکاری یەنێ ڕۆژی دووجار بەکاری یەنێ و بڕەکەی چەنێ زۆر بەکاری یەنێ ئەوەش موهیمە خاڵێکی تر ئەو کەسە چۆن بەکاری یەنێ ئایا یەکسەر با بڵێین وەکو گیراوەکەی یەنێ و بەکاری یەنێ یان ماسکێک ئەکا بە خۆیەوە دەستکێش ئەکا بە دەستیەوە ئەمانە هەموو تەئسیر ئەکا یان لە کاتی پاککردنەوەیە کە ئەو بۆنە قورسە دەرەچێ کە جاری وایە بۆنی توێنەرەکەیە بۆنی فاستەکەیە بۆ کە هەمووی ماددەی ژەهراویە ئەو ناوە پڕەکا لە لە هەڵم واتە با بڵێین هەڵمی ئەو ئەو گازە ئایا ventilation واتە هەوا گۆڕکێ دروستەکا ئەچێ پەنجەرێ بکاتەوە بۆی هەواکە بچێ دەرەوە یا بە داخراوی ئیشەکا ئەمانە هەمووی زۆر زۆر موهیمە ئەو کەسێک کە بەکاری هێنێ ئاگاداری ئەو شتانە بێ بە تایبەتی ئەوەی کە ڕاستەخۆ لە ماڵەکانە ئەو ئەو گیراوانە بەکارێنێ ئەبێ دەستکێشی لە دەسا بێ بۆ خۆپاراستن لێی ئەبێ هەوڵبا ماسک بە تایبەتی لە تەعامول کردن مامەڵە کردن لەگەڵ bleaching liquid و ئەمۆنیا و ئەوانەیە ئاگاداری ventilation بێ هەوا گۆڕکێ پەنجەرە بکاتەوە و هەوڵبا کاتێک بێ کە مناڵ و شت لە ماڵەوە نەبێ بۆ ئەوەی ئەوان بەرکەوتیان کەمتر بێ چونکە ئەوان با بڵێین ناسکترن مناڵەکان و بەو شێوەیە. زۆر باشە ئێستا لەوانەیە پرسیارێک دروست بێ بڵێن ئەی باشە ئەگەر ئێمە ئەم مادە پاککەرەوانە بەکار نەهێنین کەواتە چی بکەین بۆ پاککردنەوەی ماڵەکانمان یاخود بۆ هەر شتێکی دیکە بێت کەواتە چی بکەین بۆ ئەوەی کە ئێمە کەمتر ئەم مادە پاککەرەوانە بەکار بهێنین؟ بەکارهێنانی مادە پاککەرەوەکان وەکو بەڕێز دەزانی حەتمیە بێر بەکار بێ بەڵام کۆمەڵێ بەدیل کۆمەڵێ واتە alternative لە ئێسایا دروست بووە بۆ پاککردنەوە بۆ نمونە شتە سروشتیەکان تا ڕادەیەک کاریگەری کەمترە مەسە ئاوی لیمۆ بەکاربێنی لەگەڵ سۆدەیا لیمۆ دۆزی تا حدێک کە ئەوانیش خۆی تر مەترسی خۆیان هەیە بەڵام مەترسیان تۆزێک کەمترە وەک لەو مادە مادە دروستکراوانەی کە لە کارگەکانە دروستەکرێن ئەوان مەترسیان کەمترە ئەمە یەک دوو لە حاڵتێکە ئەگەر ناچاوین هەر مادەکە بەکاربێنین بە کەمی بەکاری بێنین دامە یەکێک لە ڕێگەکان reduce و reuse و recycle و ئەمانە ئەوە سێ کۆڵەکەی دنیای ژینگەن ئەبێ reduce واتە هەوڵ بە کەسەکە لە کاتی پێویستا بەکاری بێنێ و بە کەمی بەکاری بێنێ چونکە ئەو مادانە هەموویان قابلی ئەوەن کە. مەترسی دروست کەن بۆ سەر تەندروستی کەسەکە. زۆر باشە ببورە ڕەوەند ئاماژەت بۆ وتت ئەم مادانە هەنێ جار زیانیان هەیە بۆ سەر پێستیش بەڵام هەنێ کەسمان هەیە جگە لەوەی کە بۆ ماڵەکەی بەکاری ئەهێنێ ئەبینین لە جل شۆردنیشا ئەم مادانە بەکار ئەهێنێت کەواتە ئەمانەش ئەمێننەوە لەسەر جلەکە و کە دوایی زیان بگەیەنن بە تەندروستیمان. نا لەسەر پۆشاک بە شێوەیەکی گشتی لەسەر پۆشاک کە چونکە ڕینس ئەکرێ بەردەوام ئەشۆرێت و مەسەلەن دوو سێ جار ئەگەری مانەوەی لەوێ کەمترە ئەڕوات مەگەر لەناو پاککەرەوەکەیا جۆرە مادەیەک هەبێت کە نەڕوا بە ئاسانی بە پۆشاکەکەیەوە کە ئەوە مەترسیدارە گەر هەبێ بەڵام بە شێوەی گشتی زۆرینەی ئەڕوا بەڵام ئەو کەسەی گەر دەست بەکار بێنێ لەگەڵیا مەترسیدارە زۆر زۆر ئەگەر بەر بەر پێستی بکەوێ چونکە بیرمان نەچێ پێست خەڵک زۆر جار وازانێ پێست وەکو دەرع وایە ئەیپارێزێ بەس خۆی پێست زۆر دەرع نییە پێست کونیلەدارە بەر مادەیەکی وەکو فاستە کەوێ توانای ئەوەیە کارلێک لەگەڵ ئەو پرۆتینانەی سەر پێستا بکا ئەو پرۆتین پێست خۆی پرۆتینە لەگەڵ ئەو پرۆتینانە بکا و تێکی با بۆیە گەر کاریگەری زیاتر لەسەر پێستە لە پێش چاو و لە پێش هەناسەدانەوە. نا هەناسەدان کە ئەگەر هەڵم هەبێ بە شێوەیەکی هەڵم ئەگەر بە شێوەیەکی خەست بەکار بێ هەڵم دروست ئەکا هەڵمەکە خێرا کاریگەریەکە ئەکاتە سەر کۆئەندامی هەناسە کەسەکە خێرا تەنگە نەفەس ئەبێ پێی ئەزانێ یا چاو ئەکزێتەوە پێی ئەزانێ بە چاو ئەوانە کۆئەندامێکی ناسکن پێست تۆزێ قایمترە بەڵام پێستیش با کەس وا نەزانێ کە پێست وەکو دەرع وایە بەر پێستی کەوتووە قەی ناکا پێستیش کونیلەدارە مەساماتی هەیە porous ە واتە کونیلەدارە پێست دەرع نییە ئەچێتە خوارەوە پیایە مادە بەس. کەواتە هەر ئەبێت ئێمە لە کاتی بەرکەوتنمان بە مادەیەکی پاککەرەوە یان بەکارهێنانی مادەیەکی پاککەرەوە دەستکێشمان لەدەستدا بێت ماسکمان بەکارهێنابێت. بەڵێ پاککەرەوەکان مادەیەکی زۆر زۆر بێ مەترسی نین ئەگەری دروستکردنی مەترسی هەیە هەندێکیان زۆر مەتر هەندێکیان هەر مەترسیان هەیە وەکو ئەگەر ئەمۆنیای تیابێ ئەگەر bleaching liquid فاستی تیابێ ئەوانە هەر مەترسیدارن ئەو مەجالی ئەوەی تیا نیە موناقەشەی لەسەر کەین هەر خۆیان مەترسیان هەیە بەڵام هەندێک هەن وەکو glass cleaner یانی شوشە پاکەرەوە کە ئەکرێ isopropyl alcohol ی تیابێ کە کحولیەکە کە مەترسی هەیە بەس ئەگەر زۆر بەکار بێ. بەس لە حاڵەتی ئاساییە مەترسی نییە بەڵام ئەگەر زۆر بەکار بێ کەسەکە با بڵێین جۆرێک لە حەساسیەتیش هەیە بێ بەرامبەری ئەوە بێ ئاگاداری خۆی بێ لە کاتی بەکارهێنانا. باست لەوە کرد هەندێکیان زۆر مەترسیدارن کە بە هیچ شێوەیە نابێ بەکار بهێنرێن یانی بە ڕێژەیەکی کەمیش نابێ بەکار بهێنرێن. بەڵێ خۆشی لە label ەکەیا یانی ئەگەر لە شەریکێکی باش بکڕێ خۆی پێکهاتەکەش ئەنووسرێ لەسەر پاککەرەوەکە و بەدەر لەوەی لە نووسینی پێکهاتەکەش پێش دەڵێ ئەم مادە چەندە مەترسی هەیە مەترسی نییە هەر بۆ ئەوە زۆر زۆر گرنگە کە ئەو کەسانەی کە بەکاری ئێنن لەبەرئەوەی کە لە ئێسایا بەرهەمەکان زۆر زۆر بوون لەوانەیە هەر بۆ شووشە پاککردنەوە دە کۆمپانیا دروستی کا کۆمپانیای ناوخۆ بێ دەرەوە بێ جیهانی بێ یا بۆ مەسەلەن کاشی پاککەرەوە ceramic cleaner یەک دنیا کۆمپانیا دروستی کا لەبەرئەوەی کە بەرهەمەکان زۆرن و ماددەی زۆرتر تێکەن لە ئێسایا بۆیە پێویستە تاکەکانیش هۆشیاری خۆیان زیاتر کەن ڕەنگە ئەو مادانەی کە تێکەن هەتاکو مادەی زیان بەخشتری زیاتر تێبکەن پاکردنەوەی ئاسانتر بێ. نا شەرت نییە. یا ئاسان شوێنەکە پاکاتەوە؟ ئا نا شەرت نییە بۆ بڵێ چەند زیان بەخشتر بێ پاکتری ئەکاتەوە نا یانی ئەوە جۆرێک لە ڕێکەوتە کە وایە کە ئەم مادەیە زیانی هەیە بۆ تەندروستیش و پاش پایەکاتەوە بۆ نمونە سیلیکای ورد دایمە لە پاکردنەوەی کاشیا بەکاریە یان bleaching liquid کە بەکاریەنن لە کاشی پاکردنەوە بۆ بۆچی بۆ سپیکردنەوە توانای سپیکردنەوە و دژە بەکتریایە لە هەمان کاتا بەڵام چیەکەی هاوکات لەگەڵ ئەوەشا کە ئەو سیفەتە چاکەیە ئەم ئەم سیفەتە خراپەش یە کە بۆ سەر تەندروستی خراپە. باشە دکتۆر من چۆن بزانم کە ئەمەی کە لەسەر قوتووەکەی نووسراوە، لەسەر باغەکە نووسراوە کە بە دروستی ئەو شتانەی تیا بەکار هاتووە، باست لە ئەمۆنیا کرد، ئەمۆنیای تیا بەکار نەهاتووە بۆ نموونە. بەڵێ. تۆ چۆن بزانی؟ جارێ یەکەم ئێمە وا گومان ئەبەین کە ئەوەی یەتە بەردەستمان لە بازاڕ ئەفرۆشرێ لە quality control دەرچووە، وا گومان ئەبەین. ئەوە ئیشی تاکێکی ئێمە نییە یان ئیشی هاوڵاتی نییە کە شتێ لە سوپەرمارکێتێ ئەکڕێ، لە مۆڵێک ئەکڕێ، وەکو quality control تەسەروف بکا. یانی وا تەسەورەکەین ئەوەی کە هاتووە لە quality control دەرچووە، بەڵام مەعنای وا نییە هەر بەرهەمێک کە لە بازاڕا هەبوو زیانی نییە. بەڵێ ئەو glass cleaner ی کە ئەیکڕین label ی هەیە لەسەری، یانی گرنگە تاک بە تایبەتی ئەوی کە زۆر بەکاری یەنێ بزانێ ئەم مادانەی لە چی پێکهاتوون، ئەم مادانە چەنێکی زیانیان هەیە، چونکە هەندێکیان لەسەری نووسراوە کە ئەم مادەیە زیانبەخشە ئەبێ ئاگا لە خۆ بێ. هەندێکی لەسەری نووسراوە ئەڵێ ماسک بەکار بێنە لەگەڵیا بۆ کۆئەندامی هەناسە خراپە. هەندێک جۆر مادەی پاکەرەوە هەیە ئەڵێ ئەبێ ئەبێ عەینەکیش لەگەڵیا بەکار بێنی بۆی نەچێ بۆ چاویش خراپە. بەڵێ ئەوە ئەوەش نووسراوە لەگەڵیا. بۆیە پێویستە ئەو هۆشیارییە هەبێ لای خەڵک هەر یەکسەر. شت تێکەڵ نەکا بەسەر یەکا و یان هەر شتێکی دەست کەو بەکاری بێنێ. من زۆر جار بینیومە خەڵک فاستی powder یانی با بڵێین bleaching ی bleaching powder ی بەکار هێناوە. ئێوە هەر زۆر زۆر مەترسیدارە بۆ سەر بە دەست تەعامولی لەگەڵا کردووە. ئەوە ئێجگار مەترسیدارە و ئەوە ئەوە پێست دائەڕزێنێ. مادەیەکیان هەیە کە ئەیکاتە سەر ئەرزەکە سەوتێکیش دەرەکات یانی وەکو هەڵچوونێکی وەکو هەڵچوونی هەڵچێ یەکسەر کارلێک ئەکات لەگەڵ ئەو پیسی کەواتە چۆن بۆ ئەو پێستە خراپ نییە؟ چۆن خراپ نییە؟ بە تەئکید خراپە بەڵێ. زۆر باشە من هەنێ کەسیش دەناسم هەر لە کاتی قاپ شۆردنا فاس بەکارئەهێنێ لەگەڵ زەهیەکەیا کەواتە توانین بڵێین بە تایبەتی کە یەکەم جار لە دوای زۆر کەس بەکاری یەنێ نەک کەم زۆر کەس بەکاری یەنێ بۆ کلز لابردن لە قاپ و قاچاخ و هەر لە زۆر شوێن ڕۆژانی ئەچێ فاس ئاسایی بەکار هەمیشە بەکاری ئێنێ لە قاپ شۆردنا ئایا لە کاتی بەکارهێنانەوەی تەسەور کە ئەم پەرداخە ئەم قاپە زیانی نیە بۆ سەر تەندروستی ئێمە کارلێک ناکا لەگەڵ ئەو خواردنەی کە ئێمە خواردنەوەی ئەکەینە پەرداخەکە خواردنە لە قاپەکەیا بەکاری بەڵێ ئەهێنین؟ بەڵێ بۆ قاپ و قاچاخەکە لەلایەک بۆ کەس بەکارهێنەرەکە لەلایە باسمان کرد بۆ بەکارهێنەرەکە بەس بۆ قاپ و قاچاخەکە بێ زۆر بیشواتەوە بە ئاو زۆر زۆر بە جوانی بیشواتەوە نەک جارێک و دووجار بێ زۆر بیشواتەوە چونکە ئەم مادەیە بە تایبەتی وەکو خۆت وتت کە فاس بەکارەیەنێ ئەوانە توانای دروستکردنی کۆمەڵێک مادەی کارای با بڵێین ئۆکسێنەری بە قووەتی هەیە کە پێیان ئەوترێ radicals ئەمانە توانای مانەوەیان هەیە لە لەسەر ئەو با بڵێین کەلوپەلە شووشە بێ یان با بڵێین قاپی ئەلەمنیۆم بێ پلاستیک بێ تا ڕادەیەک بۆیە پێویستە زۆر باشتر بە ئاو بیشواتەوە ئەگەر باش بیشواتەوە نا مەترسی نابێ. بەڵام ئەگەر باش نەیشواتەوانێ؟ ئەگەر باش نەیشواتەوە خێرا بەکاری بێنە بەرەوەڵا بە تەئکید. بەڵێ دکتۆر باسمان لە پاکەرەوەی شوشە کرد باسمان لە پاکەرەوەی کاشی و کەلوپەلی ناوماڵ کرد بەڵام چی سەبارەت بە سابوون و ئەو شامپۆی کە ڕۆژانە و چەند جارێکیش بەکاری ئەهێنین ئەمەش بە هەمان شێوەیە ئەگەر جوان لە دوای بەکارهێنانی سابوونەکە دەستمان بە ئاو نەشۆینەوە و ئەنجامی لێخشاندنی دەستمان زۆر نەبێت ئەم مادەیە بە دەستمانەوە بمێنێتەوە ئەویش هەمان زیانی هەیە؟ بە شێوەیەکی گشتی سابوونەکان تەبعەن پێکهاتەی سابوونەکان جیاوازە تۆزێ لەوانی تر بەڵام ئەویش مادەی پاککەرەوەی تیایە و و هەروەها مزافاتی تیایە ئەوانیش بە هەمان شێوە یەکەم ئەبێ بزانین لە چ مادەیەک پێک هاتووە بەڵام بە شێوەیەکی گشتی ئەوان زیانیان کەمترە وەکو با بڵێین مادەی ئەوانەی باسمان کرد وەکو ئەمۆنیا و فاس و ئەوانە نییە زیانیان کەمترە بەڵام ئەویش کۆمەڵە مادەی تێ ئەکرێ لەگەڵیا بە مەبەستی هەم بۆن خۆشکردن و جوان کردن و ئەوانە ئەبێ بزانین لە چ جۆرە مادەیەک دروست بووە کە زیان ئەیا یا زیان نایە یانی ئەوە لەسەر label ەکە عادەتەن ئاماژەی پێ ئەکرێ یان ئەو کەسەی کە بەردەوام بەکارێنێ ئەبێ بزانێ لە چی پێکهاتووە و search بکا لە با بڵێین لە گۆگڵ و لە ئەنتەرنێتا بۆی بزانێ کە نەکا مەترسی هەبێت. ئەکرێت سابونێک هەبێت هەمان ئەو زیانەی هەبێت کە پاکەرەوەیەکی کاشی یا پاکەرەوەیەکی شوشە هەیەتی نا ئەو مادانەی تیا بەکار هاتبێت؟ نا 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 ئەو مادانە بەکار نایە بەو شێوەیە نەخێر بەهیچ شێوەیەک. زۆر باشە ئێمە باسمان لە زیانەکانی کرد لە بەکارهێنانیان بەڵام پێویستە لە quality control چی بکرێت بۆ ئەوەی کە ئەم مادە زیان بەخشانە کە وەکو ئاماژەت پێکرد کۆمەڵێکیان هەیە کە بە هیچ جۆرێک نابێت بەکار بهێنرێن کە نەچێتە بازاڕەکانەوە؟ quality control مەوزوعێکی ترە، quality control خۆی دەزگایەکی سەربەخۆیە، ئەو ئەو هەر بەرەمێک کە کە ئەچێتە بازاڕەوە یان یەتە ناو وڵاتەوە ئەو ئەبێ هەڵسەنگاندنی بۆ بکا و تێستی بکا و بزانێ ئەم بەرهەمە کە لە دنیایا دروست ئەکرێ کە لەو پێکهاتەیە لەو پێکهاتانە پێکهاتووە ئایا چەند پێکهاتەی واتە ban کراوە مەحزور کراوە کە ئیستا ڕێگە نادرێ بچێتە ناو ئەو شتانەوە ناو ئەو پێکهاتانەوە و ئەگەر ڕێگە ئەدرێ بە چ بڕێک ڕێگە ئەدرێ بۆ نمونە ئەمۆنیا لە هەندێ شتا ئیستا ڕێگە پێدراو نییە بەس لە هەندێ پاکەرەوە تا ئێستا لە عالەما لەگەڵ ئەوەی کە زیانیشی هەیە بەس ڕێگە ئەدا تیایا بێ بەڵام بە بڕی کەمتر و بە بڵاوکردنەوەی هۆشیاری لای تاکەکان کە بزانێت چۆن مامەڵەی لەگەڵا بکا چونکە هەندێ شتێ تازە هەر دروست ئەکرێ بۆ نمونە وەکو باست کرد فاست bleaching liquid ئێ هەر هەیە لە هەموو شوێنێکی دنیا هەیە مەجالی تیا نییە مادەم ناتوانرێ بڵاوکردنەوەکە یان بردنە بازاڕەکە قەدەغە بکرێ، بۆ؟ چونکە بەدیلێکی باشی نییە، ئەبێ تاک هۆشیاری ئەوەی هەبێ کە چۆن بەکاری بهێنێ. باشە دکتۆر ئەتوانین بڵێین کلۆریش ئەچێتە قاڵبی ئەم مادە پاکەرانەوە؟ بەڵێ بەڵێ کلۆر bleaching liquid ە. باشە. خۆمان لە بازاڕ پێ ئەڵێین کلۆر. باشە. یانی خۆمان لە بازاڕی پێ ئەڵێین. bleaching liquid کلۆرە. ئەو کلۆرەی کە ئەکرێتە ناو ئاوەوە. بەڵێ بەڵێ هەر هەر یەک شتە ئەوە powder ە ئەوە پێ دەڵێن bleaching powder بە کلۆری بە وشکی ئەیکەنە ناوی بە غازیش هەیە بە ناو سلندەرە ناو بتڵایە و بە liquid یش خۆمان پێ ئەڵێین فاست لە بازاڕ. زۆر جار هەیە ئەو ئاوی بەلوعە کە ئەو ئاوی ڕەئیسی پێ ئەڵێن کە یەتەوە. کە بگاتە ئەوەی کە بۆنەکەی هەست پێ بکەی مەترسیدارە بەڵێ. مەترسیدارە. بەڵێ. کار بگاتە ئەوی کە بۆنەکەی هەست پێ بکەی زۆرە ئەبێ ڕێژەکەی کەمتر بێ بۆ کوشتنی بەکتریا و. کەواتە دکتۆر ئەبێت چی بکرێت لەو کاتەیا کە من هەستم بەو تام و بۆنی ئەو ئاوە کرد کە ئەڵێت ئاوی تازەیە هاتووەتەوە من ئەو ئاوەم بەکار هێناوە سفرەکەم دامناوە چی بکەم کەواتە لە تەنکی سەربانەکما بیهێڵمەوە تا کلۆرەکەی ئەو کلۆرە ئەنیشێت یا چی ئەبێت؟ ئەبێ ئەبێ بیێڵیتەوە تا ئەو کلۆرە ئەنیشێ و ئەبێ ئەو ئاوە نەخورێتەوە بڕوا لێی تاکو ئەو ئاوە با بڵێم بە ئاوی پاکتر جێگەی ئەگرێتەوە بەڵام کار بگاتە ئەوەی کە هەست بە بۆنی کلۆرەکە بکەی لە ئاوەکەیا مەعنای وایە بڕی ئەو کلۆری کە کراوەتە ناو ئەو ئاوە زۆرە بە کۆن بۆنی ئاوەکە. بەڵێ وە بە تێپەڕینی کات ئەو بۆنە نامێنێ بۆ؟ چونکە کلۆرەکەی تر کارلێک ئەکات لەگەڵ پێکهاتەی ئاوەکەیا. بەڵام زیانی ئەمێنێت؟ ئەکرێ بڵێین زیانی ماوە؟ بەڵێ زیانی ئەمێنێ. کەواتە ئەبێ ئەو ئاوە بە هەموو شێوەیەک بەکار نەهێنرێ بۆ خواردنەوە؟ بەڵێ چونکە مادەی کلۆر تەنها ئەوە نییە کارلێک بکات لەگەڵ بەکتریاکانا جاری وایە لەگەڵ هەندێک مادەی ناو ئاوەکەشا کە هەیە کارلێک ئەکا. بەڵێ. زۆر باشە زۆر سپاس بۆ ئامادەبوونت هیوادارین هەمووان بە شێوەیەکی تەندروست ئەم مادە پاککەرەوانە بەکاربێنن وەک خۆت ئاماژەت پێکرد ناتوانێت بوەستێنرێت بەڵام ئەتوانین بە شێوەیەکی تەندروست بەکاری بهێنین. زۆر خۆشحاڵ بووین دکتۆر سپاس بۆ ئامادەبوونت.